کردووە بۆ هێڵی ئاوی دوکان سلێمانی و بە دیاریکراوی هێڵی دووکە ئەم هێڵە ئاویە ئاوی قەزا و ناحیەکانی دەوروبەری سلێمانی دابینەکە، بە دیاریکراوی بازیان و ناحیانی سەر بە بازیانن و چەمچەماڵ و ناحیەکانی دەوروبەری. من ئێستا لە بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانیم، بەڕێز کاک شیروان جەمال میوانمە، بزانم قسەمان بۆ بکات لەسەر ئەو زیادەڕەویانە. کاک شیروان، ئێمە فەرموو بێرە ڕوو لە بینەران. بەدواداچوونمان کردووە، هێڵە ئاویەکە لە چەندین لاوە زیادەڕەوی کراوەتە سەر، ئەوترێ بەرپرسانی هاوڵاتیان، کارگە، کۆمپانیا ئەو هێڵە ئاویەیان کون کردووە و بۆ باخی شەخسی، بۆ خانوو بەکارهێناوە. ئێوە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانی تا چەند ئاگاداری ئەم دۆخەن؟ ئامارتان لایە ئەم هێڵە لە چەند لاوە زیادەڕەوی کراوەتە سەر؟ بەڵێ، بەخێر بێن سەرچاوم. وەڵایی بابەتێکی باشە، چونکە بەڕاستی بابەتی زیادەڕەوی و شکاندنی ئەو هێڵە و لەبەرئەوەی کە ساڵانێکی زۆرە لە ساڵی هەشتاکانەوە ئەو هێڵە دروست کراوە، بە دڵنیاییەوە ئێستا بوارەکە ڕزینی تێکەوتووە و کێشەی گەورەمان ئەو زیادەڕەویانەیە کە لەسەر ئەو هێڵە دروست بووە و ساڵانێکی زۆریشە دروست بووە. بەڕاستی ناوبەناو لێرە و لەوێ لە ڕێی فەرمانگەکان و لە ڕێی بە سپاسەوە قایمقام و مدیر ناحیەکانەوە توانیومانە چەند دانەیەکی لێ ببڕین و چاکی کەینەوە، بەڵام بەڕاستی بە بەردەوامی ئەم دیاردەیە هەیە و زیادەڕەویەکی زۆر لەسەر ئەو هێڵە هەیە. باشە بە دیاریکراوی ڕێژەی چەنێ ئاو بۆ باخ و خانوو و ڤێلای شەخسی لەو هێڵە ئاویەوە ئابرێ بە زیادەڕەوی کرابێتە سەر؟ واتە ئێوە ئامارتان لایە ئەمانە کێن ئەم کەسانەی کە زیادەڕەویەکەنە سەر ئەو ئاوە؟ کاریگەریە خراپەکانی ئەم زیادەڕەویە چیە؟ مەترسی پیسبوونی ئاوی ماڵان نیە؟ بەڵێ خۆی ئێمە ئەو خەتە تەبەن لە دوو پۆینتە فلۆمیتەرمان لەسەر داناوە بۆیە بتوانین ڕێژەی ئاوی ناردن و چەنێک ئەگاتە ئەوێ بزانین چەنێکە. بۆیە چەنێک ئەگاتە هاوڵاتیان و چەنێک گات لە ڕێی فەرمانگەکانمان و تانکی و پرۆژەکانمانەوە و چەنێکی ونەبێت لەو خەتایە کە ئەوە بەڕاستی ئێمە لەو خەتە نزیکەی ڕۆژانە لە 28,000 مەتر سێجا ئاو بۆ لە ڕۆژێکە هەتا 30,000 ئاو ئەنێرین بۆ ئەو خەتە. بەڕاستی ئەتوانم بڵێم نزیکەی 3000 بۆ 5000ی ڕۆژانە ونەبێت لەو خەتە، یانی لە سەعاتێکا حسابی کەی 250 مەتر سێجایەک لە سەعاتێکا ئاو بە بۆنەی ئەو زیادەڕەوی و تەجاوزانەی کە لەسەری کراوە ئاومان لە کیس ئەچێت. باشە ئەوەی ئێوە بەدواداچوونتان کردووە کێن ئەمانەی زیادەڕەوێکەنە سەر ئەم هێڵە؟ یانی هێڵی ئاوی دووی دوکان سلێمانی دەیان قەزا و ناحیە ئاوی لەسەر دابین ئەکا، ئەکرێ ئەمانە کێیان لە پشتەوە؟ بەرپرسن؟ هاوڵاتی ئاسایین؟ بەڵێ. خۆی سنوورێکی فراوانە، بەڕاستی ئەگەر حسابی کەی لە تاسڵوجەوە ئێمە ئەوەی کە پەیوەندی بە بەڕێوەبەرایەتی ئێمەوە هەبێت لە تاسڵوجەوە هەتاوەکو ئەگاتە چەمچەماڵ بە دۆڵی بازیانە ئەڕوات و لێوە بۆ تەکی کاکەمەند و ئەڕوات بۆ چەمچەماڵ و شۆڕش زیادەڕەویەکی زۆر هەیە جۆرەهاشتی تیایە هاوڵاتیانی تیایە مەسەلەن لە گوندی ئەڵڵایە تیایەتی چەند ماڵێک بۆریان لێ ڕاکێشاوە بەرپرسیشی تیایە باخیشی تیایە خەڵکەکان بەڕاستی ئەوەی ئەو مەنتیقەیە دیاریمان کردووە. هەمووی خەڵکەکانیشی بڵێین ناسراون و زانراویشن، هەمووشیمان کردووە بە ڕاپۆرت و لە شوێنی تریشەوە زانیاریمان بۆ هاتووە، شوێنەکان جۆراوجۆرە، کارگەی تیایە، بەنزیخانەی تیایە، هەموو شوێنەکانمان دیاری کردوو و ناردوومانە بۆ سەرووی خۆمان و بۆ ئیجرائاتی قانونی بکرێت لە ڕێی بەتایبەتی ئەو لیژنانەی کە پێشتر دانراوە لە ڕێی قایمقامەکان و بەڕێوەبەری ناحیەکان هەریەکەو لە سنووری خۆیان کە ئەگەنە ئەو سنوورە پێویستە لە کاتی چارەسەرکردنیا هەموو هاوکارمان بن. زۆر باشە ئەوە خۆت ئەڵێی ئەوانەی کە زیادەڕەویان کردۆتە سەری کەسانی دیارن بۆ هەتا تۆمار کراون لایەوە ئەمە لە کاتێکایە چەمچەماڵ دەیان ساڵە کێشەی کەماویە ئێمە وەکو کەێنێن بەدواچونمان کردووە هاوڵاتیانی بۆ منە ناحیەیەکی وەکو شۆڕش کە سەر بە قەزای چەمچەماڵە ئەوترێ لە سەرووی 10 ڕۆژەوە ئاویان پێ ئەگا ئەمە هۆکار چیە یانی دەسەڵاتی کیە هەیە ئەم زیادەڕانە بنبڕ بکا ئایا ئەمانە لە سەرووی دەسەڵاتی حوکمڕانی یەکە ئیدارەکانی ئەم سنوورەوەن؟ وەڵایی خۆی دوو هۆکارە، هۆکارێکیان من کە لە دوو ڕۆژی ئەوە مانگ و نییە کە دەست بەکاربووم لەم بەڕێوەبەرایەتیە، لە دوو ڕۆژی دەست بەکاربوونمەوە وەک مەبەستم بوو کە مەوزوعی پێشتریش باسم کردو لە ڕاگەیاندنەکانە شۆڕش و چەمچەماڵ بەڕاستی زۆر هیلاک بوون لە کەمی ئاو و ئەوانەیە. هاتم کردم بە دوو بەشەوە، بەشێکیان شتی سەریع کەچی بێ بیکەمەوە بوو ڕێکخستنەوەی دابەشکردنی ئاوم کرد لەو سەرخەتی دۆڵی بازیان و هەتا کۆگاتە چەمچەماڵ و شۆڕش سوودێکی هەبوو تا حدێک کەمێ ئاومان گەڕانەوە نارمان بۆ ئەوێ لە 12 ڕۆژەوە تقریبا کردومان بە یەکەم جار کردمان بە 7 ڕۆژ، ئێستا بە بۆنەی زیادەڕەوی و بە بۆنەی هەنێ هینا گەیشتۆتەوە هەشت ڕۆژ و نۆ ڕۆژ، بەڵام چوار پێنج ڕۆژێک سێ چوار ڕۆژێکمان فەرق کرد لەوە، یانی شتێکی سەریعمان کرد بۆ مەنتیقەیە باش بوو. دیاریکراوی لەسەر زیادەڕەویەکان. ئەوەی ئێوە بە سەرووی خۆتان وتبێ دەسەڵاتی جێبەجێکردن لە دەسەڵاتی کێیە ئەم زیادەڕەوانە بنبڕ بنبڕ بکا واتە سزای ئەو کەسانە بدا کە زیادەڕەویان کردوە سەر هێڵەکە. ئەمە زیادەڕەوی ناو شەبەکەی ماڵان نییە بڵێی هاوڵاتییەک لە ماڵەکەی خۆی دوو بۆڕی ڕاکێشابێ ئەمە زیادەڕەویکردنە بۆ سەر هێڵی سەرەکی دوکان سلێمانی دوو واتە دەیان قەزا و ناحیە لەسەر ئەم هێڵەن. ئێستا نوێنەری هەیە لە ڕێی قایمقامەکان و لە ڕێی بەڕێوەبەرایەتی ناحیەکانەوە ئەمانە هەموو نوێنەری حکومەتن ئەبێ مەفروزە بەڕاستی ئەو کارانە پێی هەڵسن و ئەو لیژنانەی کە لە پار و پێرارەوە پێکهێنراون بۆ ئەو مەبەستە ئەبوایە زووتر ئیشی لەسەر بکرایە بەڵام بەڕاستەکەی ئیشی لەسەر کراوە ناڵێم نەکراوە بەڵام بە شێوەیەکی وەکو پێویست نەبووە توانم بڵێم لەوانەیە 5% ئیشی لەسەر کرابێ. سوپاس بۆ ئامادەبوون و بۆ زانیارییەکانت. بەڵێ وەک گوێتان لێ بوو وتەی شێروان جەمال بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانی بوو دیارە دوایەوە دێ وتەکانی و ئێمە وەکو تیمی KNN لە دوو ڕۆژی ڕابردوودا سەرقاڵی لێکۆڵینەوە و بنکۆڵکارین لەسەر ئەو زیادەڕەویانەی کە کراوەتە سەر هێڵی ئاوی دووی دوکان سلێمانی و بە دیاریکراوی لەسەر لە قەزای بازیان بۆ قەزای چەمچەماڵ بۆ چەندین باخ و ڤێلا و کارگە و کۆمپانیا زیادەڕەوی کراوەتە سەر ئەو هێڵە ئاویە و بەشێکی زۆری ئەو ئاوەی کە لە دوکانەوە ڕەوانەی خەزانەکانی چەمچەماڵ دەکرێت بەر لەوەی بگا بە خەزانەکان لەلایەن کەسانی هەم حزبی هەم حکومی هەم هاوڵاتیانەوە زیادەڕەوی کراوەتە سەر و ئاوەکەی بۆ.